مامز مالواتیە مامز بە هەدیە الله خودێ الله جوانە وەرە وەرە بینە پێ بینە بە ڕووناکای بەخوا کەیفم پێدی چاوە ڕەشەی چاو دەرێت چاوی دەرێت چای مامزە وەرە با بڕۆی وەرە کوڕە چەند جوانە چەند جوانە ئالا نێری شەوزە چەند جوانە ئەوە یەو سارە میران کا مامزەکە کا کورە وەی ناوێرم کا کورە ئەو تارێ وەڵا کورە مامەس ئەی قوربانیم وەڵا نووسیە ئەمەکە عەلی مامزەکە لێ عەلی ها هەردێتە چەندە عەلی پێ ناگیرێتەوە دوو ئەدەش نانێ مامزم